لە دوای ئالۆزەکانی دوو مانگی رابردوو هێدی هێدی جۆڵە لە نێو بازار و کوچە و کۆڵانەکانی دووسخورمات و دروست بوو. ئەوەش دوای ڕێککەوتنی بەرپرسانی حەجدی شەعبی و پێشمەرگە کە لەسەر چەند خاڵک دێت بۆ هێورکردنەوەی ئالۆزەکانی قەزاکە. سەرباری ئیمزاکردنی ڕێککەوتن لە نێوانیاندا کەچی حەجدی شەعبی پابەندی ئەو خاڵانە نەبووە کە لەسەری ڕێککەوتون و دەستی کرد بە پێشێلکاریە ئەمنیەکان. ئەمەش وای کرد جارێکی تر ترس و دڵڕاوکێ لە ناخی هاوڵاتیان دروست بکات و ناڕەزایی ئیداری قەزاکەشی لێ بکەوێتەوە بڵێن گەر بەم شێوێ بەردەوام بن ئەوە ناچار دەبن جارێکی تر کۆبوونەوەکانیان لەگەڵ حەشت هەڵپەسێرن. بەڕاستی کورد وەکو کورد پابند بووە بە هەموو ئەو ڕێککەوتنامەیە کە لە نێوان ئیدارەی شاریان پێشمەرگە و حەجدی شەعبیە کرا. بەڵام زۆر بەداخەوە حەجدی شەعبی پابند نابێت بە ڕێککەوتنامەکانەوە، هەتاکو ئێستا لەم شارەیە خەڵک دەرفێندرێ، خەڵک شەهید دەکرێ، خەڵک دەکوژرێ لەم شارەیە و تەقل لە هاوڵاتیان دەکەن و خەڵکی کوردەکەش ناتوانێت بڕاتە ناو بازار لەبەر ئەوەی حەجدی شەعبی بەسەربانەکانەوە بە قەناسەوە تاکو ئێستا ماون. بەپێی ئاماری پۆلیسی دووسخورمات و لە ماوەی 15 ڕۆژی ڕابردوودا ده حاڵەتی فراندن تۆمار کراوە. لە زۆربەی حاڵەتەکانی کوشتن و فراندن پەنجەی تۆمەت بۆ حەجدی شەعبی درێژ دەکرێت و دەوترێت. داعش لە سنورەکە بوونی نەماوە و تەنها ئەوانن هەوڵی نانەوەی پشێوی دەدەن. داوا لە حکومەتی هەرێمەکەین بتوانێت کۆنتڕۆڵی شارەکە بکە لە ڕووی ئەمنیوە بۆ ئەوەی خەڵک بتوانێت بە ئاسوودەی بژێ لەم شاراوە. ئەگەر نتوانن ئەمنیەتی شارەکە نەپارێزن، من تەسەورەکەم لە 150 خەڵکی شارەکە ئەم شارە چۆڵەکەن و ڕوو لە شارەکانی ترەکەن. ئێستا دووسخورمات و بەسەر چەند گەڕەکێکدا دابەش بووە، هەر نەتەوەیەک پاسەوانی لە خۆی دەکات. ئەمەش گرفتێکی گەورەی بۆ هێزە ئەمنیەکان دروست کردووە لەوەی نتوانن بە تەواوەتی کۆنتڕۆڵی دۆخەکە بکەن. یەکێک لەو خاڵانەی کە لە ڕێککەوتنەکەی پێشمەرگە و حەجدی شەعبی هەبوو دەبوو حەجدی شەعبی لە ناو قەزاکە نەمێنێت، بەڵام با پیزانێرەکان ژمارەی چەکدارانی حەشت لە ناو سەنتەری قەزاکە زیادی کردووە. ئەوانە من پێم وابێ هەردوو لایەن، لایەنی کە بڵین ڕووداوەکە هەردووچان کۆکردنە سەرەوەی کە ئەو دیاردانە نێڵن و ئەو دیاردانە جێگای قبولکردن نییە. هەندێک جار خوروقاتیان هەیە حەجدی شەعبی، بەڵام بەرپرسەکانیان هەموویان کۆکن لەگەڵ بەرپرسەکانی ئێمە وەکو ئیدارە لەو نێوەندا بە بەردەوامی ئەگەر ببێتی چارەسەری گونجاوی بۆکرێت لە شوێنی کێشەکەیە. هەرچەندە لایەنی کوردی و حەجدی شەعبی بەردەوامن لەسەر کۆبوونەوەکانیان لەسەر هێورکردنەوەی دۆخێمنی، بەڵام هاوڵاتیان دڵخۆشکرد نین بە ئەنجامی کۆبوونەوەکان و دەڵێن حەجدی شەعبی تاوەکو ئێستا پابەندی ئەو ڕێککەوتنە نەبووە کە لە نێوان کورد و حەجددا ئەنجام دراوە. ئەمەش وای کردووە سوکایەتی کردن و ئازاردانی هاوڵاتیان لەو سنورەدا بەردەوامی هەبێت. دیار جەمال لە نارتی دووسخورمات و